لە تەبیعەتی خەڵکەکەیاتی. وەڵا لە کولا هەموو شتێکی جوانە. هەمووی جوانە سلێمانی. یەعنی هەرچی سفەتی جوان هەیە لە شاری سلێمانی هەیە بە تایبەتی لە کوردستانی باشوور. سڵاو لێبێت جوانی شاری سلێمانی لە چیا بینی؟ بەخێر بێن جوانی شاری سلێمانی وەڵا لە کولە هەموو شتێکی جوانە خەڵکەکەی جوانە شارەکەی زۆر جوانە. منش وەکو ئەو خەڵکە، ئەو خەڵکە ناوی ناوە شارە حەیاتەکە، شاری هەڵمەت و قوربانی، شاری پەخشەندەیی و لێبوردەیی، یەعنی هەرچی سفەتی جوان هەیە لە شاری سلێمانی هەیە بە تایبەتی لە کوردستانی باشوور. من لە دوو شتای بینم لە گۆیژەیە لە سەهۆڵەکە. وەڵا سلێمانی هەموو شتێکی جوانە. جوانی لە سروشتیا، جوانی لە خەڵکیا، جوانی لە تەبیعەتیا، لە تەبیعەتی خەڵکەکەیا، لە قسە خۆشەکانیانا، هەمووی جوانە سلێمانی. جوانی شاری سلێمانی لە خەڵکەکەیەتی، لە شوێنەکەیەتی، لە ئاووهەواکەیەتی، لە تەبیعەتی خەڵکەکەیەتی کە تەبیعەتێکی یەکجار کراوەیان هەیە، یەکجار قسە خۆشن، یەکجار ڕێز لە خەڵک ئەگرن. وەڵایی جوانی سلێمانی لە ئاوەدانیەکەیە دایم ئاوەدانە خۆشە. جوانی سلێمانی لە خەڵکەکەی و لە شوێنە بەرزەکانی و دیمەنەکانی زۆر جوانە. جوانی شاری سلێمانی لە زۆر شتا هەیە پێشەکی لە خەڵکەکەیە خەڵکەکەی میوان دۆستە خەڵکێکی ئازایە چاو نەترسە هەر ئەوەیش هەر ئازایەتی ئەگرێتەوە. خەڵکێکی جوانن.